خوای گەورە دەفەرمێ أما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابي ئەو کەسەی کە لە ڕۆژی قیامەتا نامەی کردەوەکانی بە دەستی چەپی وەردەگرێ بۆ جەهەنم دەڕوات کتابەکان دەفڕێ ڕۆژێکی سەیرە هەموو خەڵکی وەستاوە ئاوا چاوەڕێی ئەوەیەتی بزانم نامەی کردەوەکانم ئەدرێ بە دەستی ڕاستمەوە بۆ بەهەشت یا بە دەستی چەپەوە بۆ جەهەنم ئا لەو ڕۆژەدا کاتێک دەزانی کتابەکە دەڕواتە دەستێک لە دەستەکانتەوە ئەترسی خوایە گیان ڕاست بێ یا چەپ بێ ئەوە کۆتا بڕیاری تۆیە محاسبە کراوی کردەوەکانت یا دەڕواتە دەستی ڕاستەوە دڵخۆش دەبی بۆ بەهەشتی خوا بڕۆ یا بۆ دەستی چەپ پەنا بەخوا بەدەست خۆشت نییە دەڕوات ئەو دەسەتەوە ئەبێ دەسە وەریگرێ ئەو کاتە پەنا بەخوا بۆ شەرمەزاری و جەهەنمی نەبڕاوە دەڕۆ ئەو ئینسانێک کە بەدەستی چەپی نامی کردەوەکانی وەردەگرێ بڕیاری کۆتایی لەبارەیەوە دراوە ئەڵێ یا لەیتەنی لەم ئوتە کیتابیە خۆزگایە من نامەی کردەوەکانم هەر پێ نەدرایە خۆزگایە هەر وەرم نەگرتایە بۆچی وا دەڵێ چونکە شەرمەزارە چونکە پەشیمان و بێهیوایە ئومێدی نەماوە چونکە خوا لێی تووڕەیە بۆیە دەڵێ خۆزگایە کتابم هەر وەرنەگرتایە دەزانێ بۆ کوێ دەبرێ بۆ جەهەنم دەبرێ بۆ تووڕەیی خوا بۆ شوێنە کە شوێنی دوژمنانی خوایە بۆیە دەڵێ خۆزگایە کتابەکەم هەر وەرنەگرتایە دەی لە دنیادا ئەگەر ئێمەش گوناه و تاوان بکەین هەر بڵێن خوا غەفور و ڕەحیمە ڕۆژێک دەبێ بە دڵنیایەوە باجی تاوانەکانی خۆمان دەدەین چونکە خوای گەورە سوێنی خواردوە بە گەورەی خۆی تۆ هەتا ئێوارە شەیتان پێت بڵێ من بەهەشتیم خوای گەورە فەرمێتی سوێن بە گەورەی دەسەڵاتی خۆم ئەوەی لە دنیا لێم نەترسێ بڵێ من بەهەشتیم و من خوا لێم خۆشە بێ و من بۆ عەزابی جەهەنم بۆ من نییە و ئەمانە بڵێت بە دڵنیایەوە خوا سوێنی خواردوە لە قیامەت ئەیترسێنم ئەیخەمە ناو جەهەنمەوە مەڵێ من بەهەشتیم نەگبەت بەدبەخت شەیتان گۆمڕاتی کردووە من بەهەشتیم من خوا لێم خۆشە بێ خوا لە فڵان کەس خۆش بووە بەهەشت و جانم بەدەست من و تۆ نییە بەدەست جەنابت نییە بڕیار لەسەر خۆت بدەیت دەڵێی خۆزگایەک نامەی کردەوەکانم هەر وەرنەگرتای بەدەستی چەپم.